عەسکەرین. عەسکەر بوی عەسکەری نییە حکوومەتی هەرێم یا پێشمەرگە یا ئاسایشی یا پۆلیسی ناوەکە و بڵێ. بەڵێ مامۆستا ئاسایشین. بەڵێ. مامۆستا گیان وەڵی پرسیارێکم هەیە ئەگەر ئێستا بۆ نمونە زەلامێ یعنی لە حکومەتەوە معاشمان هەیە ئێمە اینجا ئێمە سلفەمانە دەنێ بۆ نمونە 25 ملیۆن تەداتێ دوایەوە 33 ملیۆنیە دەیتەوە بە مانگانە معاشەکە ئەمە تا چەند حرامە؟ هیچ مشکلی تیا نییە مادەمی حکومەتە دوو تەڕەفن نابێ بە حەرام ئەوە بێ بە قیست. مامۆستا زۆربەی یعنی چۆن بڵێ دوسێ لە دوسێ شوێنی تریش پرسیارم کردووە و تویانە ئەمە سووە و گوناحەکەی گەورەیە. خۆی بزانی قیاسی سوو چۆنە سوو کە بوو بە سێ تەڕەف ئەبێ بە سوو کە دوو تەڕەف بوو تۆ و حکومەت بوون نابێ بە سوو ئەبێ بە قیست بەڵام ئەگەر بوو بە سێ تەڕەف ئەو سێ تەڕەفە ئەبێ بە سوو بۆ نموونە سوو ئەوەیە من ئەچم سەیارەیەک ئەکڕم بانق پارەم بۆ ئەیا سەیری من ئەوەی ئێمەش بانقە مامۆستا ئەوەی ئێمەش بانقە بانق بۆ نمونە 25 ملیۆنمانە داتێ دوای لە معاشەکە بۆ نمونە معاش ملیۆنێکی کوردستان بێ بانگی 400 هەزار لێ بڕێ. ئاخر خۆ بانقەکە هی حکومەتە عەزیزەکەی من تۆ بە هۆکاری ئیشەکەت ئەیاویتە تێ کە بوو بە سێ تەڕەف بۆی تۆ بێڵە قسەکەم بکەم یەکەم من کە چوم سەیارەیەک ئەکڕم ئەم سەیارەیەکەی کڕم پارەم نییە بانقێک پارەکەم بۆ ئەیا پارەکەی ئەیا بە کێ ئەیا بە مەعرەزەکە بوو بە سێ تەڕەف وایە؟ بەڵێ. کە ئەم بانقە وتی من ئەم پارە لە تۆ ئەسێنمەوە بە دوای چوار ساڵی تر بەڵام بەونە زیادە ئەوە نابێ بە قیست ئەوە بێ بە ڕیبا بەڵام ئەگەر دوو تەڕەف بوو باشە ئەبێ بە قیست. دەست خۆش مامۆستا گیان یعنی ئێستا حرام نییە ئەمەی من. بۆ دووبارە ئەکەمەوە باشە. وەڵی مەمنونە بم بۆ خوا دوو سێ نەفەرین هەر لەسەرەوە چاوەڕوانین. جوان جوان گوێ بگرن کە ئەڵێی ڕیبا ئەبێ سێ تەڕەف بێ جا ئەوە حسابی خۆتان بکەن ئەگەر سێ تەڕەفە ئەبێ بە ڕیبا بەڵام ئەگەر دوو تەڕەفە بەینی ئێوە و حکومەتە تۆ مەڵێ بانقە خۆ تۆ شتی لێ ناکڕی تۆ پارەکەت ئەیاتێ ئەم بانقە ئەگەر حکومیە وانیە خۆ قابلە بانقی ئەهلیشت نایە بە ئاسایش تێگەی؟ بەڵێ. بانقەکە حکومیە ئەیا بە تۆ کەس لە بەینتانا نیە سلعێک نیە بەڵام پارەیەکت دەیاتێ بیەی بە شتێک باشە سولفەیەکە ئەڵێ بە قیست بمەرەوە جا بۆ ژن هێنانە یا بۆ خانوو کڕینە یا بۆ هەر شتێکە باشە کە بوو بە سێ تەڕەف تەڕەفێک هاتە ناو بینی تۆ حکومەتەوە بێ بە ڕیبا بەڵام ئەگەر دوو تەڕەفە ئەبێ بە قیست. تێگەشتم مامۆستا گیان دەستت خۆش بێ. تێنەگەشتووی زیاتر بۆ ڕوون کەمەوە؟ وەڵاهی تێگەشتوم مامۆستا گیان مەمنونم.